ئەم کاتە تام باش میوانانی پێیج ئەمڕۆ لە خزمەتانە بم بۆ چەند دەقەیەک وەڵامی دوو پرسیارەیەمەوە چونکە ئەم پرسیارانە دووبارە ئەبنەوە. پێشم خۆشە زۆری نەتان استفادەی لێ بکەن. پرسیاری یەکەم کوڕێکی گەنج نامەوەی بۆ نووسیوم ئەڵێ دکتۆرە، من ژنم نەهێناوە هێشتا، خۆی نهێنی ئەنجامە دەم و هەست دەکەم پێستی چووکم زەکەرم نییە، زۆر حەساسە، هەستیارە، ناسکە. لە کاتێکە کە دەستی بۆ ئەبەم خۆم ئەوروژێنم، هەست دەکەم سوور ئەبێتەوە، پێستەکەی تووشی حەساسیە دەبێت و وای لێ هاتووە سەری زەکەرم بووە بەهین بە برین تەن ناسک بووتەوە، سوور بووتەوە. ئەمەش زۆر ئیزعاجمەکە کاتێکە نییە بمە لە ڕۆژەکە یەکجار یا لە هەفتەیە کاتێ چوارجار نییە خۆی نهێنی ئەنجام بدەم. پرسیاریەوە کاچە هەبوو دەرمانێک بەکاربێنێت، چ کرێمێک بەکاربێنێت بۆ ئەوەی بتوانێت پارێزگاری لە پێستی بکات لە کاتی ئەنجامدانی خۆی نهێنیە. بەڕێزان سێ هینم داناوە، سێ شوشەم داناوە. شوشەی یەکەمیان ئەگەر سەیری بکەین ڕۆنی هینە، ڕۆنی بادەمە. ڕۆنی بادەم ئەگەر لە ئەوروپا بژین لە تاراوگە لە زۆربەی دوکانەکانە هەیە کە سەرڕەش شتی تیافرۆشێ، خۆمانە شتی تیافرۆشێ. بۆ پێست بەکاریەت، بۆ قژ بەکاریەت، بۆ دەم و چاو بەکاریەت، ڕۆنێکی زۆر باشە. من خۆم زۆر استفادەی دەیەکەم بۆ قژ و دەم و چاو و پێستم. ئەمە ئەتوانێت بەکاربێنێت بیار لە دەسی، بیار لە زەکەری و خۆی نهێنی ئەنجام بدا هەموو جارێک، بۆی پێستی نییە تووشی حەساسیەت و سووتانەوە نەبێ. هەیە بۆ هین، بۆ ئەتوانێ ئەگەر ڕۆنی بادامتان دەست نەکەوت، ڕۆنی زەیتون. ڕۆنی زەیتون خەستە، ئەتوانی ئەمەش بەکاربێنی بۆ ئەنجامدانی خۆی نهێنی. ڕۆنێک هەیە ئەوەی باش بێ، ئەوەی ڕاستی بێ، ئەمە باشترین ڕۆنە بەڕێزان. ئەمە ڕۆنێکە پێی ئەڵێن گلای دەمێدڵ، یا بە ئینگلیزی لوبریکانت، لوبریکانت دەمەیە، لوبریکانت. بەس لوبریکانتەکە با واتر بەیست نەبێ، نووسراوە ئاو، با سیلیکۆن بێ. سیلیکۆن لوبریکانت بۆ ئەنجامدانی هەم خۆی نهێنی، هەم جنس جوتبوون. ئەگەر سەیری بکەن زۆر خەستە، ئینجانیە لەگەڵ ئاوەکەشە، زۆر زۆر لوسیشە. کاتێکە ئارەقەکەی یا کاتێکە تەڕ ئەبیت، لا ناچێ بە سەهلی. ئانی چەند جار زەکەر هاتوو چۆ بکات لە ناو دەستا، یا زەکەر هاتوو چۆ بکات لە ناو زێدا، ئەمە زۆر بە زەحمەتتر ئەتوێتەوە لا ئەچێ. ئەمە زۆر زۆر باشە، خۆی باشترینش دەگەر دەستان بکەوێ ئەم لوبریکانتەیە کە سیلیکۆنی تایە. هەندێ ژن نامە ئەنێرن ئەنووسن لە کاتی جوتبووندا ئازارێکی زۆرمان هەیە، تەڕ ئەبن، بەس تەڕیەکە لە ناو زیانە ئەمێنێتەوە تا 5 دەقەیەک، 10 دەقەیەک، ئەو تەڕیەیەتە دەرەوە. زەکەر هاتوو چووەکە لە ناو زێدا، زەحمەتە، ئازارێکیان پێ ئەگا، وەک سووتانەوە وایە. بە بۆ چۆنی من بۆەوەی پارێزگاری لە دەرچی زێ بکەن، لە لچەکان بکەن، وەک ژن یا ڕۆنی بادام بەکاربێنن، یا ڕۆنی زەیتون بەکاربێنن، یا ئەو لوبریکانتە بەکاربێنن، هەر لە بیدایەتی دەست پێکردنی ممارەسەی جوتبوونەکەوە، ئەوە لە خۆتان بن، لە زەکەری پیاوەکەی بدەن، بۆ ئەوەی بیدایەتی جنسەکە زۆر بەخۆشی و بەنەرمی و بە لەسەرخۆیی دەست پێ بکە، ئازارتان نەبێ. چونکە ژنێک ئازاری بوو، هەر لە یەکەمین بەرکەوتنی پێستەکە تووشی هینە بێ، تووشی ترسێکە بێ، ترسەکە نییە، غەزن ئەبێ لە ناو مێشکیا. جارێکی کە بیەوێ جوتبوون ئەنجام بدا، ئەو ترسە لە ناویایەتی خۆی پێی نازانێ بەس دروست بووە، ئەو واکە ئەزەڵاتی زێی حەوزی کرژ ئەکاتەوە. وردە وردە سەیرەکەی نییە
ترسێکی جنسی بۆ دروست بووە، وشک بێت، تەڕ نابێت، و جوتبوون لەگەڵ هاوژینەکە ئەبێ بە پرۆسێسێکی ئازار دروست کرد بۆی. بەڕاو بۆچوونی من بۆ ئەو کچانەشی کە ئەو ژنانەشی کە کێشەیان نییە بڵێن تەڕ بن، ئەگەر بیانەوە بەرگری لە پێست لە زێ لە لچەکانیان بکەن باشەکەن ئەگەر ڕۆنێک چەوریەک بەکاربێنن. کەواتە وەڵامی پرسیارەکە ئەمە هەم بۆ خۆی نهێنی ئەبێ بۆ کچ، هەم بۆ جوود بوون لە ناو ژنۆمێردا بەکاریە، توانن بەکاری بێن و استیفادەی لێ بکەن بەرگری ئەکات لە ئازار، لە وشک بوونەوە. هەنێ ناو بە ناونیە ڕۆشی زۆر بچووکی ورد دروست دەبێت لە دەرچی زێ یا لە سەری زەکەر، ئێمە نایبینین بە چاو بەس، ئەمە ئەکرێت و ئەبێت ببێتە هۆکاری ئەوە نیە باکتریا لەو ناوچەیە بنیشێت، هەم لە هی پیاو ببێت بە هۆکاری هەوکردنێک ئازعاجبوونی پێستەکە. بەڕێزان هیوادارم ئەم چۆن پێ بڵێم بە فارسی پێیان ئەڵێم ئەڵێن نەرم کنن دەم شتانە بابەتانە کە گۆشت و پێست نەرم ئەکاتەوە ئیستیفادەی لێ بکەن بەکاری بێنن. ئەمە هیچ عەیبەیەک نییە، هەنێ ژن ئەڵێ مێردەکەم پێی خۆش نییە ئەگەر بەکاری بێنم چکەی هەستەکە ئەو ناتوانێت من تەڕ بکات. نامە وەک وایە تۆ پارێزگاری لە نییە گۆشتەکەی خۆ دەکەی، پەیوەندی بەوە نییە کە ژنەکە مەیلی جنسی لەگەڵ تۆوە لەگەڵ پیاوەکان نیە ئەگەر ڕۆنێک بەکاربێنێت. نە، بە پێچەوانەوە ئەسەن جوتبوونەکە زۆر خۆشترە بێ، بێ ئازارە بێ، ژنەکە نییە ڕیلاکستر ئەبێ، یعنی ئەزەڵەکانی گرژ ناکاتەوە و ئەتوانێ زیاتر چێش بە خۆشی و بە هاوژینەکەشی ببەخشێ. لە کورتە ڤیدیۆیەکە باسی ئەوەم کردووە کە زۆری نەیژە نەتوانین بڵین لە سان 95 بە میتکە ئەو روژێن ئەبێ پیاوەکە دەست بخاتە سەر میتکەی ژنەکە لە کاتی جوتبوونە یا ژنەکە خۆی دەستی لەسەر بێ ئەو دەست لەسەر بوونە. ئەگەر پیاوەکە دەستێکی زبر و ڕق بخاتە سەر میتکەی ژنێک کە ئەو ناوچەیەی وشکە، وەک وایە سمارتە بە بیبیلەی چاوە بهێنێ، ئەوەنە ناخۆشە بۆ ژنەکە. ژنەکە یەکسەر ئەڵێن نا، ئەمە کە حەزی لێ ناکەم چکە ئازاری هەیە. بەس ئەگەر بێت و دەستت چەور بکەی وەک پیاو بەم ڕۆنانە چەوریەکی باش لەو ناوچەیە بدەی، ژنەکەت لەوانەیە ئەو هینەی نەبێ، ئەو ڕیاکشۆنەی نەبێ، ئەو هەستەی نەبێت و پێشی خۆش بێت. بە بۆچوونی من ئێمە نابێت لە چوارچێوەی پێکەوە بوونێکی جنسیە شەرم بکەین، ئەبێشتەکان لەگەڵ یا کاباس بکەین و ئەبێش ئەبێت نییە دەست بکەین بەکارهێنانی هەندێک کاڵا کە جوتبوونەکە خۆشترەکە. کاتم نەماوە ئەبێ لێم ببورن، زۆر سەرقاڵم، ناتوانم وەڵامی تاک بدەمەوە. هیوادارم استفادەتان لەم ڤیدیۆیە کردبێ. ڕۆژێکی خۆش، کاتێکی خۆش بۆ هەمووتان، جوتبوونێکی خۆش و سەرکەوتوو. لا ئێوەم خۆش عەزیزان.